ئێمە باس لە ئێسکەکەین. بەڵێ. فەقەراتیش هەر ئێسکە. بەڵێ. وشەیەک هەیە لە ناو خەڵک زۆر گوێمان لێ بێت، وشەی سەوەفان یاخود وشەی ئینزیلاق، ئەگەر ڕوونکردنەوەی تەواو بۆ ئێمە و بۆ بینەریش لەسەر ئەو بابەتە بدەی. بەسەرچاو. کاکە کرمان جان خۆی سەوەفان، ئینزیلاق و سەوەفان شتێکی زۆر ئاساییە کە لە مرۆڤدا ڕوو ئەدات و لە جەستەی جاندا ڕوو ئەدا. بەڵام ئێستا ڕاست دەکەی لەگەڵ ئەو قسەیەتدام کە زۆر باوە لەناو خەڵکدا و خەڵکش مەترسییەکی زۆری لە سەوەفان و ئینزیلاق هەیە. بەڵام سەوەفان شتێکی هەر زۆر ئاساییە کە لە جەستەی مرۆڤدا ڕوو ئەدا بەپێی تەمەنەکانی. سەوەفان ئێمە بە نموونە بە نەخۆشی ئەهێنینەوە ئەڵێین وەکو قژێکی ڕەش وایە کە بەرەو سپێتی ئەڕوا. سەوەفان یانی دەنووک دەرکردنی ئێسکی زیادە لە قەد فەقەراتەکان بەپێی تەمەن، بەپێی کات، بەپێی هیلاک بوون. سەوەفانش کە ڕوو ئەدا لە سێ شوێن ڕوو ئەدا، فەقەراتی مل، فەقەراتەکانی پشت، لەگە ئەژنۆی مرۆڤدا. سەوەفانش ئەگە ڕوونکردنەوەیەکی جوانی بدەینێ، مانای هیلاکەتی و ماندوێتی و عەزێتدان و تەمەنە پیرەکەی وا کە ئەو مرۆڤەی تێدایە. ئەگەر بێت و ئێستا لەسەر فەقەراتی پشت بیکەین و هەنێ وێنەشمان ناردووە گە هاوکاران یارمەتیمان بدەن، ئەمە فەقەراتی پشتە کاکە کرمانجان. فەقەراتی پشت لە پێنج فەقەرات پێکهاتووە، ئەوە 5 4 3 2 1. ئەم فەقەراتی پشتە کە لێرە کە ئینزیلاق ڕوو ئەدا زەخت دەکاتە سەر دەمار، دوو دەمارمان هەیە لە بڕبڕەی پشتەوە، یەکێکیان دێتە خوارەوە بۆ سمتی ڕاست، یەکێکیان دێتە خوارەوە بۆ سمتی چەپ. کە ئەو کاتەی وا کە زەخت دەکاتە سەری، ئەم مایەلە زەردەمان هەیە لێرە، ئەمە پێی ئەوترێ کلکەکانی دەمار. کە زەخت دەکاتە سەر ئەو دەمارە دێتە خوارەوە، کە دێتە خوارەوە ئەلێرە ئەلێرەدا زەخت دەکاتە سەر دەمار، قاچ سڕ ئەبێ، قاچ بێ هێز ئەبێ، ئازار لە سمتی بۆ خوارەوە دەستی پێ ئەکا. تاکو ئەژنۆ. وەکو ئەژنۆ و دێتە خوارەوە. ئینزیلاق، ئەم خەتە سوورەی وا کە لێرە ئەیبینین، ئینزیلاق چییە؟ ئەمە کڕکڕاگەکەی پشتە. ئەم کڕکڕاگەی پشت، ئەم فەقەراتە لەگە ئەم فەقەراتە زەخت دەکەنە سەر ئەو کڕکڕاگەیە. ئەو کڕکڕاگەیە ئەم مادە سوورەی وا کە لێرە دەریەکا زەخت دەکاتە سەر ئەم دەمارە. ئەم دەمارەی وا کە دێتە خوارەوە بۆ سمت و تڕێک دێتە خوارەوە بۆ قاچ. کاک دکتۆر ئەو وێنەی کە هەر بەدەستەوەیە ئەو پێنج فەقەراتە کامیان زۆر مەترسیدارترە لەسەر لاشەی مرۆڤ یاخود هەر پێنجیان وەکو یەک وان؟ هەر پێنجیان بۆ مەترسیدارترین هەموویان وەکو مەترسی مەترسیان لەسەرە بۆ چونکو ئینزیلاق دەسی پێیەکا ئینزیلاق یەعنی چی؟ یەعنی خلیسکانی فەقەرات بەرەو ئاراستەیەکی ناجیاواز کە زەخت ئەکا لەسەر دەمارەکە دەمارەکە سڕ ئەکا دەمار بێ هێز ئەکا لە ئایندەیە وای لێ ئەکا کە تووشی نەشتەرگەری گشتی بێ بۆ ئەوەی وا کە نەشتەرگەری بکە یەعنی خلیسکانی فەقەراتەکە بەرەو ئاراستەیەکی خراپ. بەڵێ فەقەراتی چەن و چەن لە ملی مرۆڤە دەی لە دەستی مرۆڤە دا وە فەقەراتی چەن و چەنیش ئەدا لە پێیەکانی مرۆڤ بە تایبەتی ئەژنۆی. کاکە کرمان جان فەقەراتی مل کە ئەو کاتەی وا ئینزیلاق و سەوەفانی تێ ئەکەوێ ئێمە نیشانەکانی بە نەخۆشەکە ئەڵێین بۆ ئەوەی وا نەخۆش ئیسفادەی لێ بکا کە ئەم شتانە ڕوویدا نەترسێ. فەقەراتی مل کە ئینزیلاق و سەوەفانی تێ ئەکەوێ پشت سەر قورسەبێ دێتە خوارەوە ئازارەکەی بەسەر ئەم شانەدا بە تایبەتی لە ئافرەتە ئەم سەر سەر ئەم سینگەی ئەلێرە ئازارێکی تێ ئەبێ ئەڵێ لە پشت شمەوە لە بن دەفەی شان وا ئەزانی شوژنێکت پێیە تێی ئەکەی و بە ئاگرەوە. زۆربەی ئافرەتان ڕۆشتوونە بۆ لای دکتۆری هەناوی وەیان زانیوە نەخۆشی دڵیان هەیە شەرت نییە لەم لا بدا لەم لاشەدا لە هەردوو لا ئەدا بەڵام بە پێی دەمارەکە یان لە ڕاست یان لە چەپەدا هاتوونە بۆ لامان وتێتی دکتۆر حەتاکو تەختیتی دەمارشم کردووە دڵم عەیبم نییە تەختیتی دڵم کردووە دڵم عەیبی نییە. ئێمە کە بە ئەو تیشکەی وا کە بۆی ئەگری ئەزانی کە فەقەراتەکەی من خراپە لەسەر شانەوە دێتە خوارەوە لێرە لە قۆڵ ئەدا دێتە خوارەوە بۆ دەست سڕی ئەکا زۆربەی کاتەکان ئەم سێ پەنجەیە ئەم دوانە لەگەل نیوەیە سڕەبێ بێهێزێکی زۆر زۆر وای ئەبێ لە ئافرەتە ئەڵێ ناتوانم قۆرێکە هەڵبگرم لە دەستمەکەوێ. وازانێ جەڵدەیە بەڵام جەڵدە نییە ئەمە هەمووی ئازارەکەی کێیە هینەکەی ئینزیلاق و فەقەراتەکەیە کە لێرە ڕۆدا لە مل ئینزیلاق و فەقەراتی پشت کە سەوەفان لە ناویا ڕوئەدا. زەخت دەکاتە سەر ئەو دەمارەی وا دێتە خوارەوە دێتە سەر سمت لە قاچ ئەدا، بەڵام لە قاچ لە چۆ؟ لە دواوە، لە ڕانی پشتەوە، نەک لە پێشەوە، لە پێشەوە نادا. زۆر جا هاتوون بۆ لامان ئەڵێن پێشەوەمان، ئەڵێن نا پێشەوە ئیلاقەی نییە بەسەر دواوە. ئەلێرە زەختی سەر دەمارەکە ئەڕواتە خوارەوە بۆ قاچ، قاچ بێهێزەکا، سڕی ئەکا، سڕبوونەکەی مایەی خراپییە. زۆر جار ئێمە بە نەخۆش ئەڵێین، ئەڵێین خۆزگە ئازارەکەی زۆر بوایە بەس سڕبوونی تیا نەبوایە. سڕبوون یەعنی زەخت کردن لەسەر دەماری هەست. دەماری هەست کە زەختی تێکەوت ئەو شوێنە سڕ ئەکا. ئەو سڕبوونە مایەی خراپییە. ئەی چارەسەرەکانی کاک دکتۆر؟ کاکە س. مەلەکردن، وەرزشکردن تا چەند چارەسەرن بۆ نەخۆشی سەوەفان؟ ئەمە ئەبێتە ڕای دوو جیاواز. تۆ بۆچی؟ یەکەمیان ئەگەر بێت و بە تیشکە ڕەش و سپیەکەی وا کە ئەیگری زانیمان ئەو فەقەراتە خراپە و خلیسکانی تێ هەیە ئەبێ بینێری بۆچی بۆ ئەشیعەیەکەی MRI MRI یەعنی ملەوەن بۆی ئەگری ڕەنینی مغناطیسی کە ئەشیعە ڕەنینە مغناطیسەکەت بۆی گر کە زانیمان زەختی دەمارەکەی بەقەوەتە بەو شێوەیە وا تەئسیری تێی کردووە ئەبێ بینێری بۆ نەشتەرگەری. نابێت چارەسەر بکرێت بە مەلەوان، بە دەرمان، بە ڕێکردن، بە وەرزش، ئەمانە یارمەتیدەرن بۆ ئازار لابردن، بەڵام یارمەتیدەر نین بۆ ئەوەی وا کە تۆ ئەو گەڕانەوەی دەمارەکە. ئافەرین، بۆ ئەوەی وا کە ڕازی بکەی لەسەری. بەڵام کە کاتێ کە تۆ تیشکەکەت بۆی گرت، تیشکی ڕەش و سپیەکەت بۆی گرت، زانیمان کە ئەم فەقەراتە زەختی نەکردۆتە سەر دەمار و بەس تەنها ئازارێکی ئاساییە لە پشتا هەیە هەتاکو سمت دێ ناڕواتە خوارەوە ئەو کاتە دەواو دەرمانی بۆ ئەنوسی ئەو کاتە ئیسراحەتی بۆ دانێی ئەڵێین چی دانیشتنی زۆر خراپە شت قورس هەڵگرتن خراپە مایەی ماندووبوون و خۆئەزێتدان و هیلاکەتی زەخت دەکەوێتە سەری و تاسیری تێکەوێ بۆیە ڕاکشان باشترین شتە و لەگەڵشیا چەند وەرزشێکی ئەدەینێ ئەڵێین کە لە دوای ئەوەی وا کە باش بووی ئازارت نەما ئەم وەرزشانە بکە مەلەوە یەکەم شتە. سەیرکردنی موبایل یاخود دانیشتن زۆر لەسەر کورسی و خریکبوونی کۆمپیوتەر تا چەند ئێمە بۆ سەوەفان زەرەرمەندی هەیە؟ کاکە کرمانج گیان لە ئێمە بۆچی دیاریمان کرد وتمان سەوەفان و ئینزیلاق ئەکەوێتە سێ بەشەوە فەقەراتی ملا فەقەراتی پشتە لەگە ئەژنۆیەیە بەڵام هەر یەکێکی تایبەتمەندی خۆی هەیە مەسەن ئێستا بۆ نمونە من ئەوەی وا کە باسم کرد ڕێنمایەکەم دابێ ئەوە بۆ فەقەراتی پشت بوو بەڵام بۆ فەقەراتی مل کە تو زانیت ئینزلاقەکەی بەقوەتە ئەبێ قایشێ بکەیتە ملێوە تەوقی عونقی پێوترێ ئەکرێتە مل بۆ ماوەی چوار هەفتە بەڵام هەڵەیەکمان هەیە لە نەخۆشدا جار وا هەیە ئەو هەڵەیە چییە؟ ئێمە پێی ئەڵێین هەتا چوار هەفتە ئەم قایشە لە مل بکرێ بە بەردەوامی بەس لە کاتی ڕاکشان لە ناو جێگایە دایبنێین. نەخۆشەکانمان هەڵەسن چی ئەکەن؟ سەعاتێ ئەکرێ دوو سەعات ناکرێ. ڕۆژێک ئەیکا ڕۆژێک نایکا. میوانێک دێ بۆ ماڵ دایەنێ بۆ ئەوەی پێی نەوترێ ئایا پیر بووە؟ ئایا عەیبەیەکی بۆ بدۆزێتەوە؟ ئەمە هەڵەیە. واتە پابەند نەبوون بە چارەسەرەکانەوە بەشێکی زۆرە لە کێشەکە. بە دڵنیاییەوە، بە دڵنیاییەوە زۆر زۆر پەیوەستە خاتوونی بەڕێز. دەوا و دەرمان لەگە قایشەکەیە لەگە ڕێنمایەکەیە. هەر سێکی تەواوکەری یەکترییە. ئەگەر یەکێکی تۆ تەواوت نەکرد ئەو دوانەی تر چارەسەری ناکا. بۆیە ئێمە کە دەوا و دەرمانەکەی ئەدەینێ لەگەڵ دەوا و دەرمانەکەیا ئەبێ حیسابی تەمەن، مەعیدە، نەخۆشیەکانی درێژخایەن بکرێ بۆ مەسەلەی دەوا و دەرمانەکان. ئەگەر بێت و لە تەمەنێکدا بێ لە تەمەنی گەورەدا بێ ئەبێت دەوا و دەرمانەکانی سووک بکرێتەوە مقەوی بۆ بنووسرێ بۆ بەقەوەت کردنەوە لەگەڵشیا ئیسراحەتی زیاتر بکا لە تەمەنی مامناوەندا ئەبێ حیسابی مەعیدەی بۆ بکرێ چونکو زۆربەی کەسەکانی ئێستە کە سەردانی دکتۆرەکان ئەکەن مەعیدەیان وێرانە ئەبێ حیسابی مەعیدەی بۆ بکەی بزانی ئەو دەوا و دەرمانی وا کە ئەیدەیتێ بەقەت مەعیدەی بێ نابێ من ئێشێکی تری زیاتری بۆ بکەم. من لێرە لە باتی فەقەراتەکەی چاکەم بچم مەعیدەشی خراپ بکەم بەڵام ئەڵێین چی دەوا و دەرمانەکە قایشەکە ڕێنماییەکە بۆ چوار هەفتە ڕێنمایی فەقەراتی مل دانیشتنی زۆر مل چەمانەوە ماندوو بوون و خۆ عەزێتدان و هیلاکەتی بە تایبەتی لە ئافرەتانە کە سڕینەوەمان زۆرە شۆردنمان زۆرە دانیشتنمان زۆرە ئەڵێین دەبێ ئەمانە کەم بکرێتەوە بەس حاڵەتی زەرور وەکو چێژ کردن بۆ مناڵەکانت. قایشەکە لە ملیا ئەبێ هەموو کات بەڵام لە کاتی ڕاکشانا ئەبێ دایبنێ هەنێ نەخۆشمان هەیە داینانێ سەرینەکەمان ئەبێ نزم بێ بە تایبەتی دوور کردنەوە لە نان کردن مۆبایل عەفوەن ببورە لە بیرم چوو پێ بڵێم مۆبایل کتێب خوێندنەوە. سەعی کردن بۆ کاتی تەلەبە ئێمە ئەڵێین با بە ڕاکشانەوە بێ باشترە. چونکو تۆ کاکە کرمانج کە من مۆبایلم گرتە دەستمەوە سەرم دائەگرم. بە تایبەتی لە موەزەفەکان و فەرمانبەرەکانشمانا چونکو لەسەر مێز دانیشن ملیان ئەچەمێننەوە. ئێمە ئەڵێین بڕۆ کەرتێک بێنە لە دار دروستی بکە بۆ ئەوەی وا ببێتە بۆکسێکی گەورە داینە لەبان مێزەکەت لەباتی تو بیچەمێنیتەوە سەرت بەرزکەوە سەیری بکە. بۆیە لە کاتی ڕاکشانا باشتر وا هەیە کە کە ڕاکشا ئینجا سەیری مۆبایل و ئەمانە بکات لە کاتی نەخۆشەکەشا ئەگەر بە دووری بگری ئەوە دەها باشتر. زۆر.